کاتان باش خوێندکاران و قوتابیانی خۆشەویست لە شوێنەکەن سڵاوی خۆی گەورەتان لێ مامۆستا یوسف ڕەسوول هاتینولاتان بۆ تەواوکەری یونیتی حەوت لە بابەتی ئێپیسۆددا. لە ئێپیسۆدی حەوتدا دوایەوەی کە بڵێن گرامەر و ڕیدینگ و ئەکتیڤیتی بووکمان باس کرد، ئێستاش بۆ کۆتاهێنان بە یونیتی حەوت ئێپیسۆدەکە باس دەکەین بەناوی Hope and Sadness. My coach left London early the next afternoon. دەڵێ ڕۆژی دواتر دوای نیوڕۆکەرەوە بەگالیسکە لەندەنم بەجێ تەوان دەیەوێ بگەڕێتەوە بۆ شوێنەکەی خۆی ئەولادەیەکە لەوێ. All I could think about on the journey was seeing Stella. Stella again. تەنها فکری تەوان لە ئێپیسۆدی پێشدا باسیەوەمان کرد کە دەیەوێت جارێکە بگەڕێتەوە بۆ شوێنەکەی خۆی و مسافیشام داوای کردووە و بۆ ئەوەی ئستێلا بینێ. لە ڕێگا تەنها بیری لای چ بوو؟ بیری لای بینی ئستێلا بوو. I rang the bell at Miss Havisham's house. دەڵێ دەستم لە جەڕەسی ماڵی چێدا، ماڵی ینی جەڕەسی دەرگای ماڵی مسافیشام لێدا. As I had done many times before. کە چەندین جار لەمە پێش هەمان جەڕەسم لێدا بوو. A servant خزمەتکارێک came to the door، هات بۆ دەرگاکە و and I walked alone to Miss Havisham's dusty room. بەتەنیا ڕۆشتم بۆ ژوورە تەپ و تۆزاویەکە یان پیسەکەی مسافیشام. When I opened the door، کاتێک دەرگاکەم کردەوە، the old lady was sitting in her chair as usual and was looking at the fire. خانمە پیرەکەمە بەسمان پێ لە چێە؟ ماسوان پێ لە مسافیشامە، هەروەکو جاران لە شوێنی خۆی دانیشتۆ سەیری ئاگرەکەی دەکرد. Sitting next to her was a very beautiful woman who I didn't know. لە تەنیشتی ئافرەتێکی زۆر جوان دانیش بوو، خانمێکی جوان دانیش بوو کە نەمدەناسی. Well, Pip said مسافیشام بە تی باشە Pip. I hear that you wanted to see me, I said. پێم گوت، Pip دەڵێ پێم گوت کە داوات کردووە من ببینی. Then the young lady turned her face to look at me. خانمە گەنجەکە ڕووی وەرگێڕا بۆی سەیری من کە it was Stella's face. شکلی چێ بوو؟ دەموچاوی چێ بووەوە؟ Stella's face. She is changed. زۆر گۆڕا بوو. And hasn't she, Pip? She is changed, hasn't she? ئەو مسافیشام وا دەڵێ ئافۆن دەڵێ گۆڕاوە وانییە Pip. She is beautiful, isn't she? جوانە وایە؟ For a moment I could not speak. طبعا لەبەرەوەی Pip زۆر ئستێلای خۆش دەوێت دەڵێن نەمتوانی هیچ قسەی بکەم. Stella was now a very beautiful man. Stella ئێستا ئافرەتێکی یاخ با بڵێن ژنێکی زۆر جوانە. I loved him more than ever. باشە لە هەموو کات زیاتر چییە؟ خۆشم دێتەوە مایەکی زۆرە نەیبیندووە بیری کردووە هەمیشە لە دڵیدا بووە. Later when Stella had left the room، دواتر کە ئێستێلا ژوورەکەی بەجێ Miss Havisham asked me again. دووبارە پرسیاری لێ کردمەوە. Do you think Stella is lovely, Pip? ئایا بەڕای تۆ ئستێلا جوانە وایە Pip؟ Yes, she is very beautiful, I replied quietly. بەهێمنی وەڵام داوتم بەڵێ زۆر جوانە. Then love her. خۆشت بێ Pip. Miss Havisham پێی دەڵێ suddenly cried هاوار دەکا. If she likes you or hates you, love her. ئەگەر ڕقی لێ بیان تۆی خۆش بێ ئەوە تۆ هەر خۆشت بێ. Give everything to her. هەموو شتێکی پێ بدە. Miss Havisham whispered everything for love. تی هەموو شتێک لە پێناوچەدا خۆشەویستە. Just as I did. وەک ئەوەی کە من کردم. She was very upset and started to cry. زۆر بێتاقەت بوو بۆ قسانە و دەستی کرد. کێ؟ Miss Havisham دەستی کرد. As she turned away from me. کاتێک ڕووی لە من وەرگێڕا و دەستی کرد بەچی؟ بە گریان. As I was leaving the house, I saw Stella again. کاتێک ماڵەکەم بەجێ جارێکە ئستێلام بیند و and we talked for a while. ماوەیەک بەیەکەوە قسەمان کرد. I told her that پێم گوت that I had become a very good friend with the boy. پێم گوت کە زۆر بوومە هاوڕێی ئەو کوڕەی کە I had fought in the garden years ago. ئەوەی کە لە باخچەکەی ماڵی مسافیشاندا چەند ساڵێک لەمەوبەر شەڕم لەگەڵ کردووە کە ناوی چێ؟ Herbert. Well, since you are now a gentleman, of course you cannot keep the friends you had before. ئستێلا پێی گوت لەبەرەوەی تۆ ئێستا بووی بە کەسێکی خوێندەوار و خانەدانی و ئەوانە بەدڵنیاییەوە نابێت چێ بکەی؟ بەدڵنیاییەوە نابێت ئەو هاوڕێیانەت هەبێت کە پێشتر هەدوێن، نابێت ڕەفیقاتی ئەو کەسانە بکەی. Stella replied coldly and then she said, there's something I must tell you, Pip. شتێکی شەیە کە دەمەوێت پێت بڵێم Pip. I have not changed. من نەگۆڕاوم. طبعا پێشتر Stella هیچ هەستێکی بۆ نەبوو دەڵێ هەر نەگۆڕاوم. I have no love in my heart and I never will. هیچ خۆشەویستێک لە دڵی مندا بۆ تۆ نییە و ناشبێ و هەرگیز ناشبێ. I was sad to hear these words. دڵتەنگ بووم. Pip دەڵێ دڵتەنگ بووم بە بیستنی ئەم هەواڵە یان ئەم قسانە. I refused to accept them. بۆیە ینی قبوڵم نەبوو ینی وشانم ڕەفز کردەوە کە قبوڵیان کەم. My dream of marrying Stella could still become a reality.
خەونی هاوسەرگیریم لەگەڵ ئێستێلا تاوەکو ئێستا هەرچە هێشتا دەکرێت ببێتە ڕاستی. I felt sure that she would grow to love me. دڵنیا بووم کەوای لێ دێت ڕۆژێ لە ڕۆژان چیە منی خۆش بێ. I had planned to visit Biddy and Joe later that day. پلانم دانا بوو کە دواتر چ بکەم سەردانی ئەوانیش کەم. But I could not forget Stella's words. بەڵام نەمتوانی وشەکانی ستێلا لەبیر کەم دەربارەی چی changing my friends دەربارەی چی گۆڕینی هاوڕێیەکانم. I feel ashamed of Biddy and Joe. هەستم بە شەرم دەکرد ینی پێم عیب بوو کە هاوڕێتی بیل و جۆ بکەم. Because of this لەبەرەوە I returned to London. گەڕامەوە لەندەن that afternoon without visiting them. ینی تەنها چۆ لادێکی خۆشیان و بەڵام چی کرد نەچوو بۆ لای چێ جۆ و بیدی لەبەرەوە پێشەم بە پێی قسەکەی ستێلا بە گوێی ستێلای کرد و بۆیە ڕۆشتەوە بۆ لەندەن بێەوەی سەردانیانکە. I got off the coach in London. لە گالیسکەکە لە عەرەبانەکەدا بەزیم لە لەندەن I went to see Herbert. ڕۆشتم بۆ بیننی چێ Herbert. I wanted to tell him how I feel about Stella. چون پێی بڵم کاستم چۆنە بەرامبەر Stella. My dear Herbert, I began. دەستم پێکەوتم هەربێتی خۆشەویستیان هاوڕێم هەربێت بەڕێز هەربێت. I'm about to tell you something that no one knows about. دەمەوێت هەندێک شت پێ بڵم کە هیچ کەسێک نازانێ. I'm in love with Stella. من کێم خۆش دەوێت. من Stella یا عاشقی Stella بووم. Oh yes, I thought so. منیش پێم وا بسێت هەربێت ئەسمال زەردەخەنەی کرد و You ought to be careful, Pip. He went on. بەردەوام بڵ لەخزانتی پێویستە وریابی. In my opinion, she will only make you unhappy. بەڕای من ئەو کچە تەنها تۆ چ لێ دەکات تەنها دڵتەنگت دەکات. Then he said gently, you could try to forget her for a while, couldn't you? دەتوانی ماوەیەک لەبیر خۆتی بەریەوە دوانیە. No, I replied. Pip وەڵامی داتەوە دڵی نەخێر ناتوانم. Then there's nothing more to say. کەوابێ باشە وەڵامی دا کە کوتی نەخێر کوتی باشە بەێمی کەواتە هیچ شتێکم نییە بۆ وتن کەواتە تۆ کە بە قسەی من نەکەی هیچ شتێکمان نییە بۆ وتن. Herbert says quietly and smiled. Apart from something that I want to tell you, بێجگەلەوەی کە دەمەوێت چیە دەمەوێت شتێکت پێ بڵم. I looked at him and waited. سەیرێکم کرد و دەڵێ چاوەڕێم کردزان. I'm in love as well. منیش عاشقی کەسێکم and I wanted to get married. بۆیە دەمەوێت زەواج بکەم. He cried, how are you really? I said in surprise. بەسەر سوورمانەوە گوتم چی بەڕاستە. Her name is Clara. ناوی چێ ناوی کلارایە and she lives with her father. لەگەڵ باوکی دەژی who is disabled. کە چۆنە پەککەوتەیە یانی شەلەلە یان با بڵێن کەمەندامە. He explained. We were both in love. ئێمە هەردووکمان یەکترمان خۆش دەوێت but we both had a problem. هەردووکمان کێشێکمان هەیە. Although Clara loved Herbert, هەرچەندە کلارا هەربەتی خۆش دەوێت Herbert was poor. بەڵام هەربەت کەسێکی هەژار بوو. He needed to make some money before he could afford to marry her. دەبووە هەندێک پارەی دەستکەوت بە هەندێک پارەی هات بەدەستی پێش ئەوەی کە چیە داوای بکە زەواجی لەگەڵ بکە. I loved Stella and was going to be rich. Stellam خۆش دەویست و خەریکیش دەبوو چ بێ دەوڵەمەند بم. But Stella didn't love me. بەڵام مشکلەکە و Stella منی خۆش نەدەویست. And I didn't know if that could ever change. هەروەها نەمدەزانین کاخۆ ئەو ڕای ئەو یان ئەو بیرکردنەوەی ئەو قەت دەگۆڕێ. My life in London ژیانم لە لەندەن was good باش بوو but I was spending too much money on new clothes. بەڵام پارێکی زۆرم لە کرنج لوبەرگی تازەدا سەرف دەکرد. The theatre هەروەها لە چوون بۆ شانۆکان سینەماکان و شانۆ ئەوانە fine restaurants باشە جلی بەرگی تازەی کردووە چۆ بۆ شانۆ و شانۆگەری و ئەوانە هەروەها لە ڕێستۆرانتی باشوانانی خوادووە I was soon in debt. هەروەها بە زووی کەوتمە ناو قەرزەوە. However, I knew that on my 21st birthday هەرچەند دەمزانین لە تەمەنی 21 ساڵمدا یان لە ڕۆژی لەدایکبوونی 21 ساڵمدا I would become a rich man. دەبم بە پیاوێکی دەوڵەمەند چونکە ئەوت خۆی مثل جاگەرس پێگرتبوو لە 21 ساڵی تەمەنتدا دەوڵەمەند دەبی. If I could deal with my many problems ئەگەر توانی بام ئەگەر بۆ ماوەی چەند ساڵێکی توانی بام کێشەدارایەکانم چ لێ بکەم many problems for just a few more years چەند ساڵێکی دێنی و لەگەڵ وەزع و بێپارەیە ڕاهات بام then everything would be fine. پاشان هەموو شتێک چییە تەڵام پارەی دەستکەوتوە بە زەوەندە سەرفی کردووە لە جلوبەرگ و شانۆگەری و بڵێن مەطعم و ئەوانەدا پارەکەی بڵێن کەوتۆتە ناو قەرزە. During this time I received a short letter from Stella. لەو ماوەیەدا نامەیەک کورتم لە ئێستێلاوە بەدەستگەیشت. I am coming to London in 2 days time on the midday coach. Miss Havisham would like you to meet me when I arrive. Yours Stella. ئەو نامەکەیە. دەڵێ چی نامەکە
دەڵێ لەم دوو ڕۆژەدا دێم بۆ لەندەن بە گالیسکەی چی نیوەڕۆ ینی وەختی نیوەڕۆ دەکەمە ئەوێ مساویشام would like you حەز دەکا کە تۆ من ببینی ینی بێ پێشوازیم کاتێک دەگەمە ئەوێ باشە دڵسۆزت ئستێلا I was very excited and the 2 days passed very slowly دەڵێ زۆر دڵخۆشم ئەو دوو ڕۆژە چۆن دەڵێ بە هێواشی تێدەبن ینی کاتی لێ نەڕۆیشتووە لە خۆشیەوەی کە ئستێلا دێ when I finally saw Stella's face as she got off the coach thought that she was more beautiful than ever before کاتێک لە گالیسکەکە دابەزی و شکڵ و دەموچاوی ئستێلام بین پێم وابوو she was more beautiful than ever زۆر لە جاران چۆنە جوانترە please take me to Richmond she said بێزەحمەت بم بە بۆ Richmond it is a journey of 10 miles ماوەی گەشتەکە چەندە 10 مایڵێک دوورە what will you do in Richmond چ دەکەیت لە Richmond ئایسکرد لێم پرسی I'm going to live with a lady there بەنیازم لەوێ لەگە خانمێک بژیم she will introduce me to all the important people of London بە هەموو کەسە گرنگەکانی لەندەنم دەناسێنێ Stella was as cold and as proud as ever هەر وەکو جاران یعنی یان با بڵێن چۆن لە جاران سارتر و لە خۆباییتر بوو بەدای still loved her بەڵام هێشتا هەر خۆشم دەویست and tried to see her as often as possible while she was in London هەوڵم دەدا زۆرترین جار هەوڵم دەدا چەندی بکرێ ئەو ماوەی کە لەندەنە بیبینم time passed while I was busy spending money کات تێپەڕی و منیش هەر سەرقاڵی سەرفکردنی پارەم and waiting for Stella outside her house چاوەڕوانی ئیستێلام دەکرد لە دەروەی ئەو شوێنەی کە لێی دەژیان ئەو ماڵێ I didn't see or write to Biddy and Joe I didn't see ینی نەدەمبین و نامەشم بۆ جیۆ و بیدی دەنار then one day I hear that my sister Mrs. Joe had died تاوەکو ڕۆژێکیان گوێبیستی هەواڵێک بووم کە خوشکەکەم کۆچی دوایی کردووە I went to the village to see Joe and Biddy طبعا ئەو ماوەی خوشکەکەی لەسەر جێگا بۆ نەخۆش بۆ ئەوانە خوشکەکەی دەمرێ دەچێت بۆ بینی جۆ بیدی later we all went to the graveyard هەمومان چوین بۆ قەبرستان طبعا چێستا قەبری خوشکەکەی دوایی کە مردووە بۆ Mrs. Joe stood where my parents' grave were لەو شوێنەوە ستا بووم کە چیە کە قەبری دایکم باوکمی لێبوو لێ وەستا بووم I watched as my sister was buried with them in that lonely place بینیم کە چۆن خوشکەکەم نێژراوە لەگەڵ ئەوان لەو شوێنە چۆنەدا لەو شوێنە چۆڵەدا That evening when I was alone with Biddy ئەو ئێوارەیە کە لەگەڵ بیدی بەتەنیا بووم I said I will come to see Joe often now پێم گوت کە لەمەوە دوا زیاتر دێم بۆ بینی Joe that Miss Joe has died Biddy didn't speak پێم گوت ئەو ماوەی لەبەرەوەی Miss Joe مردووە زیاتر دێم بۆ سەردانی Joe بەڵام بیدی قسەیکی نەکرد Biddy you heard what I said didn't you لێم پرسی ئایا گوێ لێ بۆ من چم گوت وایە وانە yes Mr. P بەڵێ Mr. P Biddy well I said ئەنگلیکتم زۆر باشە بە تووڕێەوە Biddy looked into my eyes سەیری چاوەکانی کردم و spoke carefully and slowly بەهێواشی بەوریایەوە قسەی دەکرد Are you sure that you will come and see Joe often دڵنیای لەوەی کە زوو لەمەوە دوا دێی و Joe ببینی Biddy I cried هاوارم کرد I cannot believe that you have just said that باوەڕ ناکەم کە تۆ توانیت ئەم قسەیە بکەی بەرامبەر بە من The next morning I said goodbye to Joe خواحافیزیم لە Joe کرد I told him to expect to see me soon پێم گوت کە بەم زوانە دەیبینمەوە و زووتریش دێم often then I returned to London پاشان گەڕامەوە بۆ لەندەن but I didn't see Joe soon بەڵام طبعا هەر قسەکەی کرد و وعدەکەش نەبەدە سەرکتی زوو دێم بۆ بەڵام دەڵێ بەو زوانە نەمبیندەوە I didn't visit often و زۆریش سەردان نەدەکرد ینی بەڵام زوو جۆم نەبینی و زوو سەردان نەدەکرد لە ڕاستیدا I didn't visit him at all هەر سەردانم نەکردەوە in London all I could think of was Stella لە لەندەن تاکە شتێک کە بیرم لێ دەکردەوە چێ بوو Stella بوو and spending more money than I had سەرفکردنی چ بوو هەر پارەی زیاتر لەوەی کە هەم بوو ینی زیاتر پارەم سەرف دەکرد Biddy had been right to questions me Biddy لەسەر حەق بوو یان حەقی خۆی بکەوە پرسیاری لێکردم after years of waiting دوای ساڵانێک لە چی چەند ساڵێک لە چاوەڕوانی Mr. Jagger called me to his office بانکێشتی کردم بۆ ئۆفیسەکەی خۆی on the day of my 21st birthday لە ڕۆژی ئیدی میلادی یان یادی 21 ساڵەی لە دایکبوون لێ نووسراوە 12 ئەو ژمارەکە ئاڵگۆڕ کراوە 21 ساڵێکی تەمەنمدا Congratulations Mr. Pip پیرۆزە Mr. Pip هەڤەسێت فەرموو دانیشە
I sat down, دانیشتم. Now, take this. ئەمە بگرە. He said and held out a small piece of paper to me. تی ئەمە بگرە پارچە وەرەقەیەکی بچووکی بەرز کردەوە. This is a banknote. ئەمە چییە؟ ئەمە چەکی بانکە. For 500 pounds. ئەها لێرە ژمارەکان ئاڵگۆڕبوونەتەوە. ئەو 500 ئاگات لێبێ. Yes, that is right. بەڵێ ڕاستە. It is a lot of money. پارەیەکی زۆرە وانییە. And every you will have another 500 pounds. هەموو ساڵێک 500 pound وەردەگری. Every year until you finally meet the person هەموو ساڵێک 500 پاوەندی خۆت وەردەگری هەتا وەکو ئەو کەسە دەبینی who has given you your expectation. ئەوەی کە باشە هەموو ساڵێک تا ئەو کاتەی کەچە ئەو کەسەی کە ئەو هیوای بە تۆ بەخشیوە یان ئەو داهاتوی بە تۆ. So at last I could pay my debts. لە کۆتاییدا توانیم قەرزەکانم بدەمەوە. I was now rich. دەوڵەمەندم ئێستا. And I followed Stella round London to many plays. هەروەها شوێن کێ دەکەوتم بە دوای ئێستا بۆ چەندین شانۆ و هەروەها کۆنسرت و ئاهەنگ و هەروەها دانسس بۆ شوێنانە بە دوای ئستێلا هاوە. At one dance لێشێک لە سەماکاندا I was surprised سەرم سوورما to see that the ever more rude and the unpleasant Benty Drummle. چەند بین Benty Drummle زۆر بێڕێز و ناپەسەند و ئەوانە rude and unpleasant بۆ مانایانە دێ was there. It was very clear to me that Drummle liked Stella very much. زۆر لامازح و ڕوون بوو کە Benty Drummle چی خۆش دەوێ چارەی یان با بڵێن حەزی بە کێ دێ حەزی بە ئستێلا دێ. That Stella was enjoying the attention و ئستێلاش چییە ئەو چۆن بڵێ ئەتێنشنەی پێخۆش بوو یعنی ئەو سیرکردن و ئەوانە لەگەڵ Benty Drummle چۆن بۆ سەرنجدانەی پێخۆش بووە یعنی Benty Drummle کەفی بە کێ هاتۆ کەفی بە ئستێلا هاتۆ ئستێلاش دیارەوەزەکەی بەدڵ بووە. When Stella was alone کاتێکی ئستێلا بەتەنها بوو I took the opportunity فرسەتم هێنا و چووم قسەم لەگەڵ کرد. Drummle is stupid and rude. Benty Drummle کەسێکی چۆنە گەمژە و بێڕێزە. And you love and smile at him تۆش بۆی پێ دەکەنی و زەردەخەنەی بۆ دەکەی. You never smile at me هەرگیز بە ڕووی مندا زەردەخەنت نەکردووە. Why Stella بۆچی ئستێلا ئایەس کرد. Stella seemed angry and said ئستێلا زۆر تووڕە دیار بگوتی Do you want me to lie to you as I lie to him? دەتەوێت درۆت لەگەڵ کەمەگەوەی کە درۆ لەگەڵ Benty Drummle دەکەم یعنی بەپێ قسەکانی بێ ئستێلا ئەویش خۆش نەویستەوە بەڵام هەڵی خەڵتاندەوە درۆی لەگەڵ کردووە. Do you lie to him? ئستێلا ئایەس کرد لێم پرسی ئایا درۆی لەگەڵ دەکەی ینی بەڕاستت نییە وەزە. Yes of course I lie to all the men. درۆ لەگەڵ هەموو ئەو پیاوانە دەکەم around me لە دەور من apart from you بێجگە لە تۆ یعنی بەس ڕاستەکە بەڕاستی بەپی بدەڵێ دەنا لەگەڵ هەم پیاوەکان چییە درۆ دەکە. Then she looked at me سەیرێکی منی کرد سێت But will you never listen to my warning بەڵام تۆ هەرگیز گوێت بە ئاگادارکردنەوەکانی من نەدا. What do you mean? I replied. تم مەبەستت پێ لە چییە؟ Miss Havisham has taught me to be proud and hard. Miss Havisham فێری کردوم. Miss Havisham بۆ خۆی وەخت خۆی کە لەگەڵ برادری براکەی کە بەنیاز بوو زەواجی بکە و بڵێن برادری براکەی قۆڵی بڕ لە ڕۆژی زەواجەکەدا بەجێهێش لەو کاتەوە Miss Havisham ڕقی لەم پیاوێک دەبێتەوە ئستێلاش پەروەردەی ئەوە دەڵێ چی دەڵێ فێری کردوم کە کەسێکی چۆن بم proud and hard کەسێکی لە خۆبایی تند بم لەگەڵ پیاو. She has taken away all love in from my heart هەموو خۆشەویستێکی لە دڵی مندا دەرهێنەوە. Don't fall in love with me since مەکەوە داوی خۆشەویستی منەوە since it will only make you very unhappy ئەگەر نا من لەوانەیە لێ بکەم تەنها دەتوانم چییە دڵتەنگت بکەم. ئەوە ئیپسۆدی حەوت دێنە سەر ئەکتیڤیتیەکەی بزانین لە ئەکتیڤیتیەکەیدا باسی چمان بۆ دەکات کە بە ناوی Hope and Sadness بوو هەم هیوای پێبەخشی و هەم دڵتەنگیشی کرد. Match sentence 1 to 7 and A to G to start the summary. تەمان نیوەڕستەکانی داوە 1 تا 7 لەگەڵ A تا G مان هەیە باشە بەیەکیان بگەینێ. When people arrived at Miss Havisham's house she was with Stella کامیانی بۆ دەبێ سی وەڵامی ڕاستە لێرە but for a moment he didn't realize who this beautiful young lady was. دومیان later Miss Havisham told Pip to give Stella all his love even if she didn't love him if وەڵامی ڕاستە in the same way that she Miss Havisham had done. Samian, number 3, when Pip was leaving the house, he told Stella about his new friends
new friend Herbert i وەڵامی ڕاستە یعنی تاواکەرەکەی ئیە and she told him that as a gentleman now he had to change his friends. Number 4, she then warned him that she still had no love in her heart أي وەڵامی ڕاستە but Pip still refused to stop dreaming of a future with Stella. Benjamin, because of Stella's words about changing friends, G وەڵامی ڕاستە, Pip didn't visit Joe and Betty and went straight back to London. Number 6, when Pip told Herbert about his love for Stella, D وەڵامی ڕاستە, his friend warned him that she would make him unhappy. Number 7, Herbert then told Pip, told Pip about his own love for Clara, B وەڵامی ڕاستە, B دەڵێ چی, and his need to make money before they could get married. And the last one, حوتەمیان بوو بەڵێ تەواو, بەشی دووەمیان B دەڵێ چی, match sentence parts A to 14 ژمارە 8 بۆ 14 بە یەک بێنە لەگەڵ H to N to complete the summary. Number 8, with his expensive life in London, Pip was soon in debt. K وەڵامی ڕاستە, but he knew that he would receive much more money at the age of 21. Number 9, during this time Stella moved to London and the life of a lady in وەڵامی ڕاستە دەڵێ چی, and Pip tried to see her as much as possible. Number 10, when Pip heard about Mrs. Joe's death, he returned to the village, H وەڵامی ڕاستە, and he went with Joe and Betty to see her buried with his parents. Number 11, Pip promised to return and see Joe often in the future, J وەڵامی ڕاستە, but Betty didn't believe him and she was right, he never did. 12, on Pip's 21st birthday, Jaggers gave him £500 and he promised the same amount every year, L وەڵامی ڕاستە ئەوانە, until Pip finally met the person who was giving this money. 13, Pip now followed Stella to many London events, I وەڵامی ڕاستە, and at one dance he was upset to find Stella together with Benty Drummle. And the last one, when he asked, number 14, when he asked about this, she said that she lied to Drummle and to all the men apart from Pip, M وەڵامی ڕاستە, and she warned him again not to fall in love with her. Exam practice. Work with a partner, take turns to read out the whole summary sentences by sentence. Exam practice, write a short composition, paragraphic composition, give full answer to the question. وەڵامیان پرسیارانی خواردە دەربارەی Stella's feelings for Pip. يعني هەستی Stella یان هەستەکانی Stella بەرامبەر چێ, بەرامبەر Pip. Paragraph 1 لە paragraph, in episode 2, what did Stella twice warn Pip not to do? Stella دوو جار ئاگاداری کردەوە کە چ نەکا. In episode 7 نەکتو عەفوان, Stella warned Pip twice not to fall in love with her. کە نەکەوێتە داوی خۆشەویستی ئەو. What was the situation when she first gave him this warning? When she first gave him this warning, Pip was leaving Miss Havishams. کاتێک ماڵی Miss Havishami بەجێهێشت. And what did she say about herself at that time? چی گوت لەو کاتەدا? At that time, she said that she had no love in her heart and she never would. پرسیارەیەکە, what was the situation when she again gave him this warning? When she again gave him this warning, they were both at a dance in London. What did she say about herself at that time? At that time, she said that she lied to all the men around her except for Pip. Paragraph دومیان دەڵێ, how do we know from this second situation that Stella did not care about other men but that she really cared about? So we know from this second, all the hair expected for Pip. At that time, she said that she lied to all the men around except Pip
and that Miss Hafizam had taught him to be proud uncle. So we know from this second situation that Stella didn't care for other men because she didn't mind about lying to them, but that she really cared about Pip because she didn't want to lie to him. Why did she still not want him to fall in love with her? Bochi, she still didn't want Pip to fall in love with her because it would make him unhappy. زۆر باشە خوێندکاران و قوتابیانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی ئیپسۆدی حەوت هیوادارم سوتان لەبین بێت تا دەرسێکی تر و لەوین تێژدا بەیەک دەگەینەوە خواتان لەگەڵ